جنابی پاشا چی دەخوات؟ چیتان هەیە؟ قوربان کباب نایخۆم سەورە پاشا من خۆش بی گۆشتی ئاسک نایخۆم پاشا گۆشتی حوشتر نایخۆم سیرە قوربان گۆشتی کەومان هەیە گۆشتی کەروێشمان هەیە شەهیەم بۆیان نییە قوربان گۆشتی نەعامە ئەویشیان سیرە جنابی پاشا خۆت چی ئەمر دەکەی تا ئەلعەم بۆت بێنم جگە لەم خواردنانە چیتان هەیە بڕۆ بۆم بهێنە بابا سەرچاو بە سەرچاو قربان او خ خ خ خ بگا بگا چی چی بگا بگا براستی خواردنی چی زور خوشا او بریارم دا همو خواردنی بانیانی ناو کشک بکن بخامی بگا خامی بگا سطح سال شیری سرشتی مانگایا